شارێک لە چوارلا باوەشی خودایی بۆ نەکرابێتەوە، شارێک وەک قەقنەس لە پاشماوەی خۆی نەژیابێتەوە، شارێک لە ناو خۆی بە زام و چەقۆی نەکولابێتەوە، شارێک بەرائەت وەکو ناوەکەی لێی نابێتەوە، شارێک لە ناو خەم بۆ خەونێکی تر نەتلابێتەوە، نەبووە بە شار و قەت نابێت بە شار. شارێک بۆ غەریب باوەشی گەرمی نەکرابێتەوە، نەبووە بە شار و قەت نابێت بە شار. شارێک هاوردەی لە خۆی زیاتر بێت، چۆن نابێت بە شار؟ شارێک دڵداری لەگەڵ خودا بێت، چۆن نابێت بە شار؟ شارێک تەوێلی ماچی بەختی ڕەش مۆری لێدابێت، بە نەمری دەژی مادام خوا نووری خۆری لێدابێت. لۆی شەکرە، کووی قەند، چێندەری خۆشە، غەوارە و غەریب بۆ مەزارەکەی دڵیان پەرۆشە. کوونەی هی دڵە، ئەنگۆی ئازیزە، لۆی دەشنێتەوە، جیهانی تەرحە، پەکووی چەند شەنگە دەگەشێتەوە، پەکووی چەند شەنگە دەگەشێتەوە. خانمی حەشیش فرۆش. وەکو حەشیش مودمینی تۆم، وەک تلیاکی لە ناو زارم. دەسا بۆ لە خۆتم دەکەی؟ کە دەزانی من ڕاهاتووی ئەو بەزمەی تۆم، تۆ مەوجوودی لە ناو خوێن و شادەمارم، بۆ لە دەرگای حوزنم دەدەی؟ دڵ دەفرۆشی من قبووڵمە. ناز دەفرۆشی من قبووڵمە. گوڵت دەفرۆشت قبووڵم بوو. هەرچیت فرۆشت قبووڵم بوو. خۆ ئەم دنیا بێ متمانە لە کاتێک پڕ جیڤارا بوو، ئێستا پڕە لە کەللەی بۆش، پڕە لە خائین خۆفرۆش، هونەرفرۆش، ئایینفرۆش، ئابڕوو فرۆش، وڵات فرۆش. کە دەزانی بنمینی تۆم، گیانە بۆ فێری خۆت کردم. ڕەنگە ئازیز پێ نەزانم، تۆش بووبیتە حەشیش فرۆش، تۆش بووبیتە حەشیش فرۆش. شەمەندەفەرێک پڕ تلیاک. لەناو فارگۆنی شەمەندەفەرێکی شین و زەردی stop trein لە شاری دەنهاخ لە جێی جغارەخۆران، ڕەشێک هەموو خەمی کیشوەرەکەی لە چاوەکانیدا هەڵگرتبوو. جەزائیرییەک مێژووی عەلی بابای لە دەستە سووکەکانی حەشاردابوو. بە میهرەبانییەوە لە دوای هەر دزییەک دەیگۆت مێخسی. مەغریبییەک لە خەمی ئەو هەموو ژنەی وڵاتەکەیدا بوو کە پیاوەکانیان پێیان تێر ناکرێن. کوردێک مەینەتباری و کارەساتی نەتەوەکەی بە ڕوخساریەوە دیار بوو. ڕەنگ زەرد وەک زەردەچوو. پاییز لە چاو ئەو بەهار بوو. تورکێک لە خەمی ئەوەدا بوو زوو بگاتە سەر ئیش و بیریشی لای ئەوە بوو چۆن بتوانێت ڕێگا لە دەوڵەتی سەربەخۆیی کورد بگرێت. عەرەبێکی عێراقی تەلەفۆنێکی لە بن گوێ بوو، دیار بوو لەگەڵ برایەکی دەدوا کە باسی بۆنی ڕیخی باشوور و گزەگزی مێشە ڕەشەکانی ناو هۆڕەی ناو هۆڕەکانی بۆ دەکرد. لەسەر خۆ دەیگوت ڕیحەت هەلی. فارسێک بە زمانی شعر لەگەڵ پارێزەرەکەی قسەی دەکرد. دەربارەی کەیسەکەی دەیگوت، دواجار بوو کە پیاوێکیان لەسەرم بینی و دراوسێکەمان خەبەری جەماعەتی بەسیجی دابوو. کە من ئینفعلە کردی. ئەفغانیەکیش لەگەڵ ژنەکەی قسەی دەکرد، دەمەوێ منداڵەکەم ببینم. هەر خوا بە خۆی دەیزانی قەدەری ئەو شەمەندەفەرە بەرەو چ ئاقارێکی نەفرین دەبات. لەناو فارگۆنێکی شین و زەرد لە ماوەی پێنج دەقیقەدا فریشتەکان دەبن بە شەیتان و شەیتان دەبێت بە شتێکی تر. هەموویان بانگەشەی خێر دەکەن و قوربانین. ئەهریمەن دەبێتە ئاهورەمزا. هەموویان وەکو پەپوولەش ڕەفتار دەکەن. مافی مرۆڤ ئەوانن. یەکسانی، دادپەروەری، برایەتی، پێکەوەژیان، یەکتر قبوڵکردن، شلڕەوی، سەقامگیری و هێمنی. لەناو فارگۆنی شەمەندەفەرێکی شین و زەرد، ڕەشێک خەونی بە کەوڵکردنی سپییەک دەبینی. وای دەزانی سەموونی دەستی منداڵەکانی کیشوەرەکەی ئەو سپی دەیخوات. جەزائیرییەک بە عەرەبییەکی لە قوڕچەقیوی فۆنەتیک فەڕەنسایی خەونی بە ئەتککردنی مەغریبییەکە دەبینی، چۆن بە کەتەرێک خەریتەی پۆلیساریۆ لەسەر دەم و چاوی بکێشێت. تورکێک بە خۆ و بە ئاڵای سوور و مانگ و ئەستێرە لینگاو قوچەکەی بیری لە سەرکوتکردنی کوردەکە دەکردەوە، نەوەک لە ناو شەمەندەفەرێک لە شاری دەنهاخ سەربەخۆیی خۆی ڕابگەیەنێت. دەیگوت دەوڵەت یۆخت، بیرشی یۆخت، ساڤاشوار. بە دەنگێکی گڕ لە کوردەکەی دەپرسی، کوردستان نەرەدا؟ کوردەکەش وەکوو عوسمان بایدەمیر بە مستێک دەیکێشایە سەر دڵی، دەیگوت، ئۆتا، ئۆتا، ئۆتا. عەرەبە عێراقییەکە بە کوردەکەی دەگوت، احنا اخوان حتى نصل للمحطة بالامان. احنا اخوان حتى نصل للمحطة بالامان. کوردەکە باوەڕی بە برایەتی ناو شەمەندەفەر هەبوو، بەڵام وەکو کابرای تفەنگ خاڵی لە بەرە خۆی دەیگوت قەدری من ئەوها نارێ. ئێرانییەک بە سەر و کەللەیەکی حەشیم بیری لە دانانی کەپسولێک دەکردەوە لە بن کورسییەکانی فارگۆنەکە بەجی بهێڵێت. ئەفغانییەک بە خۆ و دەردی ڕنینەوەی بەری هیڕۆیینەوە، بە خۆ و ترسی شوڕشی سەت جەلدەی تاڵەبان، تالیبان، دەیویست مێژوو بکاتە جگەرەیەک و بیکێشێت. مەغریبییەک بە خۆ و بە تۆپەڕدێنێکی نوورانیی خەنەیی، بیری لە دزینی لاپتۆپی کوردەکە دەکردەوە لەسەر دەستووری سوننەت و شەریعەت. عەرەبێکی حەلەبی سووری بۆ سەرسووڕانی کوردان، خۆی فێری چەند ڕستەیەکی کوردی کردبوو، لەسەر سەری کوردەکە دەهات و دەچوو، دگانا زێڕ، دگانا زێڕ، چێ دکەم. کوردێک لەسەر خەریتەی دونیای شەمەندەفەرێک لە فارگۆنێکی تایبەت بە جگەرەکێشان، بیری لەوە دەکردەوە چۆن لەگەڵ ئەوانە هەڵبکات. بیری لەوە دەکردەوە چۆن لەگەڵ ئەوانە هەڵبکات و جێقوونی خۆی گەرم بکات، بەس هەتا گەیشتن بە مەنزڵ. شەمەندەفەرێک دەڕۆی، هەر کەسێک و ئاڵای خۆی لەسەر هەڵدابوو. کوردێک تەنیا تەعقیبی توالێتی دەکرد. تا کەمێک هەوای ئازادی تێدا هەڵکێشێت. تا کەمێک هەوای ئازادی تێدا هەڵکێشێت. زۆر سوپاستان دەکەم. بوار دەدەمە برادرانی تر، خوشک و برایانی ترمانە. زۆر خۆشحاڵ بووم و داوای سەرکەوتنتان لە بۆ دەکەم. هەر پارێزراو بن.